دانیشتوانی گوندی لازان دووبارە ڕێگای سەرەکی نێوان هەلووە بۆ گوێڕوو گەڕانەوەشان دای دەخەن و بەڵام بار هەڵگرەکان خۆیان لێرە دەبن شۆفێران خۆیان لە ڕێگاکە دەبن لێرە ئەمە دەبینەمە دۆخی شەقامەکەیە ئاگریان لەسەر شەقامەکە کردوێتەوە چایە و داریان فرانزۆ ئاسفەنجات تۆ دروست بە قەرەباڵغێکی زۆر دروست بووە لە سایدی بەرامبەر گەڕانەوە بۆ گوێر هەم قەرەباڵغی لێرە دروست بووە ئەوان دانەوێت داواکان جێبەجێ بکرێت و جاناوێ پۆلیس شتێکی داواکەوەیە لە سایدی بەرامبەر